بەڵازان و خۆشەویستانمان لە تەوەری دووەمی بەرنامەکەماندا باس لە بابەتێکی تەندروستی دەکەین کە گرنگە هەموو لایەک گوێبیستی بین و ئەو ڕێنمایانەی کە لێرەدا هەن گوێبیستی بین و بتوانین هەموومان بە تەندروستیەکی باش ان شاء اللە دووربین لە هەموو نەخۆشیەک لە تەوەرەیەدا باس لە هۆکارەکانی نەخۆشی لەوزەتێن دەکەین بزانین لەوزەتێن بۆ خۆی چییە و چۆن دروست دەبێت و بە تایبەتی تر لە نێو منداڵاندا و لەگەڵیدا نیشانەکانی چین دواتر باس لە چارەسەریەکانی دەکەین گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز دکتۆر هەردی سیروان گوڵە پزیشکی پسپۆری قورگ و لوت و گوێ کاک دکتۆر گیان زۆر بەخێر بێن. بەخێر بێن یاخوا. سپاس بۆ ئەم دەرفەتە. ئەگەر باس لە لەوزەتێن بکەین مەبەست چیە لە لەوزەتێن چۆن دروست دەبێت؟ بەڵێ لەوزەتێن مەبەست لێی یان ئاڵۆکانی قوڕگ شانەی لیمفاوین کە هەر لە بیدایەتی لەدایکبوونەوە هەموو کەسێک هەیەتی و زۆرترین تەمەنی هەوکردنیان لە دوای یەک ساڵ بە تایبەتتر لە دوای چوار ساڵ کە مناڵ ئەچێتە باخچە یاخود تێکەڵ بە مناڵی ترە بێت و تێکەڵ بە دنیای دەرەوە ئەبێت هەتاوەکو تەمەنی دە ساڵی زۆرترین ئەگەری توشبوون بە هەوکردنی هەیە دواتر وردە وردە کەمە بێتەوە و تا سەروو 50 ساڵیش هەر ئەگەر هەیە لەوزەتێنەکان تووشی هەوکردنێ بن دواتر لەگەڵ پەرەسەندنی سیستەمی بەرگری کەسەکەیە ڕێژەی ئیلتیاباتەکان کەم ببێتەوە. بە شێوەیەکی گشتی بەشێکە لە هەڵقەیەک یاخود بازنەیەک لە شانەی لیمفاوی لە ناو قوڕگە کە ئەوانیش گۆشتی زیادەی پشتی لوتە کە ئەویش هەر شانەیەکی لیمفاویە شانەی لیمفاوی پشتی قوڕگە دوانن لە پشتی زمان و دوانی تریشمان هەیە لە دەوروبەری کەناڵی بینی گوێچکە و لوت. زۆر باشە ئەم ئەوەی لای خۆمان لە کوردەواری خۆمانە پێوترێت لەوزەتێن لەوزەتێن ئیشی چییە یا با بڵێین سوودی لەوزەتێن چییە؟ بەڵێ لەوزەتێنەکان شانەی لیمفاوین هەموو خانەیەکی لیمفاویش بریتییە لە سیستەمی بەرگری، بریتییە لەوەی کە هەر تەنێکی نامۆ لە بەکتریا، لە ڤایرۆس، لە شتێکی نامۆ کە دێتە جەستەوە، ئەم پەلاماری ئەدات و ئەو خانانە دروست دەکات کە B cell ی پێوترێت بۆ ئەوەی لەویایە لە ناو قوڕگا زۆرتر ئەو ڤایرۆسە ئەو بەکتریایە لاواز بکات و بیکوژێت و زۆرتر ئیشەکەی سیستەمێکی بەرگریە ئایا ناوچەیی بێت واتە بەس لە قوڕگا بێت یان بەشێک لە سیستەمی شانەی لیمفاویەکانی تری جەستە بە هەمان شێوە هەر بەرگریە. کەواتە کاتێک نەشتەرگەری بۆ کرێ و لابرێ جەستە بەشێک لەو جیهازی بەرگری و مەناعەی خۆی لەدەستەیە؟ پرسیارێکی زۆر باو و زۆر بەجێیە خەڵک ئەو ئەو بیرکردنەوەی هەیە کە ئایا ئەگەر لەوزەتێنەکانم لابەرم یا گۆشتی زیایی لوت بۆ مناڵەکانم لابەرم لە پشتی لوتە ئایا بەرگری لاواز نابێت ئەگەر ئەم شانانە ئەگەر دوایی بینە سەری بە تەفاسیل پێویست بکات لا ببرێت واتە مەسەلەن چەند حاڵەتێک هەیە ئەگەر زۆر زۆر پێویست بکات ئەگەر کەسەکە بەردەوام هەوکردنی دووبارە بۆی هەبێت لە ساڵێکا شەش بۆ حەوجار دو ساڵ پێنجار پێنجار سێ ساڵ ساڵانە سێ جار یاخود حەجمەکەی قەبارەکەی بە ڕادەیەک گەورە بێت کە تەئسیر بکاتە سەر هەناسەی، سەر پرخە پرخێکی زۆری بۆ بکات، شەوان هەناسەی بوەستێنێت یا تۆ بیر بکەیتەوە کە خوا نەخواستە نەخۆشیەکی خراپە، ئەمە لەو حاڵەتانەیا پێویست دەکا لاببرێ. بەڵام ئەگەر ساڵی جارێک دوو جار وەکو هەوکردنێکی ئیعتیادی وەکو پەتایەکی ڤایرۆسی ئەیگریت نەخێر پێویست ناکا لاببرێت. کاک دکتۆر دوو جارێکەش ئاماژەت پێکرد مەبەست لە گۆشتی زیادە چیە لە پشتی لوتە ئەمە چۆن چۆنیە بۆ زیاتر ئاماژەی پێکرێت کە لەگە منداڵا هەبێت ئەمە؟ ئەمیش بە هەمان شێوە هەر شانەیەکی لیمفاویە وەکو پێم وتن بازنەیەک پێکی هێنێت ئەم شانە لیمفاویانەی کە لە قوڕگا هەیە بە تایبەت لە دیوی ناوەوە و هەنێکیشمان هەیە لە مل لە بەشی دەرەوە بەڵام ئەوانەی ئێمە زۆرترمان ئەمڕۆ باسەکە لەسەر لەوزەتێن و گۆشتی زیادەی پشتی لوتە ئەمانە کە لە ناو قوڕگان یان لە ئەو بەشەی قوڕگ کە لە دوای لووتەوە دەست پێکات لەو شوێنەیە گۆشتی زیادەی پشتی لووت ئەمیش هەر شانەیەکی لیمفاویە لە لەدایکبوونەوە هەیە ئەگونجێت لە دوای چوار مانگ بۆ پێنج مانگەوە بە ئەشعەی ڕەنینی موغناتیزی ببینرێت وردە وردە گەورە ئەبێت لە تەمەنی دوو ساڵ تا حەوت ساڵ قیمەی گەورەبوونێتی، واتە ئەگەر هەیە زۆرتر تووشی هەوکردن ببێت یان خود حەجمەکەی زۆر لەوە زیاتر گەورەتر بێت، دواتر لە هەشت ساڵ تا پانزە ساڵی وردە وردە بچووک ئەبێتەوە و نامێنێ. بە دەگمەن لە دوای پانزە ساڵەوە هەیە، بەڵام نەخۆشیش هەبووە سی ساڵ، چل ساڵ، 50 ساڵیش هەبووە گۆشتی زیادەی پشتی لووتی ئەوەی کە خەڵک پێی ئەڵێ زگماکی یان ئەوەی پێی ئەوترێ مناڵی هەر ماوە. زۆر باشە کاک دکتۆر بۆچی زیاتر ئەم هەوکردنی لەوزەتێنانە لە تەمەنی مناڵایە کەمتر لە هەرزەکار و کەمتر لە پێگەیشتوەکانە هەیە یانی هۆکارەکەی چییە؟ لەگەڵ پەرەسەندنی سیستەمی بەرگری جەستەیە تۆ ئەمان یەکەم هێڵی بەرگرین لە هەر تەنێک کە لە ڕێگەی هەڵمژینەوە واتە لە ڕێگەی هەناسەوە یاخود لە ڕێگەی خواردنەوە یەتە جەستەوە کە سیستەمەکانی تر تۆ بەو شێوەیە گەشەی نەکردووە یان بەو شێوەیە لە ڕووی هەناسە و لە ڕووی ئەوانی ترەوە لە ڕووی خواردنەوە ئەمان یەکەم خەتی بەرگرین یەکەم هێڵی بەرگری جەستەن و ئەگونجێت ئەمان زیاتر هەو بکەن و ئەمان بەو شێوەیە تا پەرە ئەسێنێت تاخود جەستەی بەرامبەر بەو ڤایرۆس و بەو بەکتریایانە ڕایەت و لەگەڵ تەمەنێکا بێت مەعلومیشە کە مناڵ زیاتر تووشی هەوکردنە بێت زیاتر تووشی پەتا بێت زیاتر تووشی هەوکردنە ڤایرۆسی و بەکتریاکانە بێت بۆیە ئەوان گەورابن بەو شێوەیە تەئسیریان تێکرد. لە وەرزی سەرما و زستانا زیاتر ئەم هەوکردنە دروست دەبێت، هۆکارەکەی بۆ سەرما ئەگەڕێتەوە بۆ چییە؟ سەرما بەشێکە لە پەتاکە، ئەگەر پەتاکە بە شێوەیەکی تەندروست عیلاج بکرێت و لە هەموو حاڵەتێکی پەتایە دژە هەوکردن بەکار نەهێنرێت تەنها بە مانەوەی نەخۆشەکە لە ماڵەوە تەنها بە زیاد خواردنەوەی شلەمەنی تەنها بە بەکارهێنانی ئازارشکێنێک و دوورکەوتنەوە لەوەی کە کەسانی دەوروبەری توش بکات واتە نەوعێک لە حەسرکردن لەوەی کە تێکەڵبوونێکی بەرامبەری نەبێت لە کاتێکا کە ئەپژمێت دەست بە لوتیەوە بگرێت وانە دەوروبەری توش نەکات تا ئەم کەسە لە پەتاکە چاکە بێتەوە ئەمە پەیوەندی هەیە بە سەرماوە بەڵام ئەگەر ئەو کەسە بۆ هەر پەتایەک بۆ هەر شتێک ئەوەی کە خۆمان لای خۆمان باوە دەرزێکی تێکەڵە بێت یان دەرزێکی دژە ئیلتیابات و ئەوە وەربگرێت و نەیەڵێ سیستەمی بەرگری خۆی زاڵ بێ بەسەر ئەو حاڵەتەیە بۆ هەموو حاڵەتێک هەر عیلاج وەربگرێت هەر عیلاج وەربگرێت ئەمە بەرگری لاواز ئەکات و ئەگەر هەیە بەو بەکتریایانەی کە بەسیترە یەتە جەستەیەوە لە ڕێگەی قوڕگەوە کە ئەبێتە هۆی گەورەبوونی لەوزەتێنەکان بەو شێوەیە نەتوانێت بۆیە زۆرتر باوە لەو کاتانەیە و زۆرتر تێکەڵبوونی کەسەکانیش یاخود ئەوەیە ئەمانەش گەورابن لەوزەتێنەکانی زۆرتر بە هەر پەتایەکی ڤایرۆسی یاخود بەکتریایی گەورابن ئەو وەرزانەش مەعلومە زیاتر خەڵک چڕەبێتەوە زیاتر هەواگۆڕکێی ناو ژوورەکان کەمترە و هەر کەسێکە لە دەوروبەر توش بێ ئەگەر هەیە ئەمیش توش بکات. کاک دکتۆر زۆر جار باس لەوە کەین ئەڵێ ئاوی ساردی خواردۆتەوە ئاوێکی زۆر ساردی خواردوتەوە یان ساردەمەنیەکانی خواردووە قوڕگی هاتۆتەوە قوڕگی هاتۆتەوە هەر مەبەست وابزانم لەوزەتێنەکانە ئەم ئاوی ساردە هەر بەڕاست تەئسیری هەیە لەسەر ئەوەی کە لەوزەتێنەکان وەکو بڵێی هەڵبئاوسێن و ناو قوڕگ بچوک بکەنەوە؟ ئەڵێ قوڕگی هەڵئاوساوە تەنها مەرج نییە لەوزەتێنەکان بێت ئەگونجێت شانەی لیمفاوی پشتی قوڕگ بێت ئەگونجێت هەر یەکێکی کە لە شانە لیمفاویەکانی دەوری ئەوێ بێت یاخود لە گۆشتی زیادەی لوت بێت یاخود لەوزەتێنەکان بێت بەڵێ یاخود ئەوانی پشتی زمان بێت ئەمە نەوعێک لە هەستیاریە هەر کەسیش هەیە ساڵ دوانزەی مانگ ئاوی سارد دەخواتەوە هیچ کێشەیەکی نییە بەڵام هەنێک کەس هەیە هەستیارە بە کۆمەڵێک شت مەسەرەن ترشیەکە خوات لیمۆیەکە خوات شتێکی تونە خوات قوڕگی یەتەوە یەک هەیە بە ئاوێکی سارد قوڕگی قوڕگی ئەخورێت و هەستیارە بێت و یەتەوە ئەگەر خۆشی لەو فترەی پەتایا بێت یاخود لەو حاڵەتەیا بێت کە هینی هەیە ئەگونجێت تەسیری هەبێت بەڵام بە شێوەیەکی تر معلوم نییە شتێکی وا پەیوەندیشیان کاک دکتۆر سەبارەت بە نەشتەرگەریەکەی چ کاتێک بکرێت باشە چ کاتێک نەکرێت نەکرێت باشە زۆر جار دایکان و باوکان یەکسەر لەو تەمەنی کە ئاماژت پێکرد چوار ساڵ و پێنج ساڵانە زیاتر ئەیانەوێ ئەو منداڵە نەشتەرگەری بۆ بکرێت. بەڵێ بەنیسبەت نەشتەرگەری لابردنی لەوزەتێن و گۆشتی زیادەی لوتەوە کە هەردووکیان ئێمە هەنێک جار هەیە بە یەک بەیەکەوە ئەیکەیت بۆی نەبێ بە دوو نەشتەرگەری هەنێک جار هەیە بەیەکەوەی کەین هەنێک جاریش هەیە گەر بزانیت لە ڕێی پشکنینی تیشکەوە بێت یاخود ئێستا نازور هەیە گەر بە تایبەتێک مناڵەکە سەر و تەمەنی 4 ساڵ 5 ساڵ بێت و بزانرێت ئەتوانرێت بۆی بکرێت و تەحملەکات ئاساییە توانی نازوری بۆ بکەی یاخود ئەشعی بۆ بکەی ئایا پێویستەکە گۆشتی زیادەکە لابەری لەگەڵ یا یان نا یاخود هەنێ جار هەیە ئەو پزیشکە لە کاتی نەشتەرگەریەکەی ئەتوانێت پشکنینی بۆ بکات بۆ گۆشتی زیادەکە لەبەرەوەی گۆشتی زیادەکە نابینرێت بە ئاسانی شوێنەکەی تۆزێک پەنایە بەنیسبەت لەوزەتێنەکانەوە و لەگەڵیشیا گۆشتی زیادە چەند خاڵێکمان هەیە چەند پێوانەیەکمان هەیە بۆ لابردنی هەنێ حاڵەت هەیە حتمیە واتە هەر ئەبێ لا ببرێت ئەگەر هەناسە توندیەکی زۆری هەبێت شەوان هەناسەی بوەستێنێت یان پرخە پرخێکی بە ڕادەیەک زۆری هەبێت ئەو کەسەی کە لەگەڵیا ئەخەوێت دایکی بێت باوکی بێت یاخود کەسێک لەگەڵ هاوژینەکەیەتی ئەترسێت یعنی هەناسەی بوەستێت لە خەوە ئەیکاتە سەر لە بناڵەکەی بەتایبەتی لە کاتی پەتاکانە بێت یاخود لە کاتی هەوکردنی قوڕگیا بێت لەم حاڵەتانەیە ئەگەر هەناسەی بوەستێت لە خەوە ئێمە پێوترێت ئەوەیە کە بۆ ماوەی دە چرکە یان زیاتر هەناسەی بوەستێت و سی جار دووبارە بێتەوە لە ماوەی هەشت سەعات خەوە و هەنێ جار هەیە تۆ بە جیهاز نەخۆشەکە پشکنینی بۆکەی ئەمە پێویستەکە لا ببرێ یان هەنێ جار هەیە لەوزەتێنێک لە لەوزەتێنێکی گە گەورەترە و لەوزەتێنێکیان شێواوە لە کاتی پشکنینە هەستەکەی لە نەخۆشیەکی خراپە چێت یان لە نەخۆشیێکی ئەوواچێت ئەمە پێویستەکە لا ببرێ ئەم دوو حاڵەتە حتمیە وەکوتم زۆربەی حاڵەتەکانی تر ئەگونجێ لاببرێت ئەگونجێ بهێڵرێتەوە ئەوانیش دووبارە بۆی هەوکردنی قوڕگە لە ساڵێکە حەوت جار بە توندی ئەیگرێت ئەمە پێویستەکە لا ببرێت ئەگەر ئەگەر زۆر بەردەوام بێت هەیە لە دوو ساڵە پێنجار پێنجار بۆیە هەیە ساڵانە ئیتر هەموو سێ ساڵ چوار ساڵە بێت ئەم مناڵی هەموو ساڵە سێ جار چوار جار وای لێت لە خوێندن دایە بڕێت مناڵێکی تەندروست نییە گەشە و نمای بە شێوەیەکی باش نییە بەردەوام هەر بەڕێی دەرزی و حەپ و عیلاجەوەیەت وا باشترە بۆی لاببرێت بۆی مناڵێکی تەندروست بێت و گەشەی باش بێت و هەنێک حاڵەت هەیە ئەگەر هەوکردنەکە بیاتە گورچیلەی بیاتە گەدەی یاخود ئەو مناڵانی کە کێشەی زمانی دڵیان هەیە یاخود هەوکردنەکە بە ڕادەیەکە ئازاری قاچ و قولی بۆ دروست دەکات یان هەوکردنی گوێی لەگەڵیا تووشە بێت ئەگەر زۆر دووبارە بۆ ئەم حاڵەتانە ئەوانەش لەوانە کە پێویستەکە لابەرێت. ئاماژەت بە تێکچوونی هەناسەدانی کرد، زۆر جار پزیشکان باس لەوە دەکەن ئەو تێکچوونی هەناسەدان و باش نەتوانینی هەناسەدانی لە منداڵا کاریگەری بێت لەسەر ناڕێکی شەویلگەی. بەڵێ ئەمە بە تایبەتتر هەم گۆشتی زیادەی لووت هەم لەوزەتێنەکە ئەیکات هەر ئەمان مەڵاشویان قوڵە بێت بۆ ناوەوە. هۆکارێکیشە بۆی بەڵێ. کە منداڵ نەشتەرگەری بکرێ یانی بۆ بەڵێ لەبەرەوە بەڵێ تێک بەڵام نەچێت. ئەو حاڵەتە کە دروست بوو چاک نابێتەوە بۆیە لەبەرئەوەی تۆ پێش ئەوەی کە شەویلگەی تێک بچێت پێش ئەوەی کە مەڵاشووی بەرز بێت پێش ئەوەی کە ڕوومەتەکانی چاڵ بن بۆ لەبەرئەوەی وەک ئاشکرایە مرۆڤ زیاتر بە لووت هەناسایە بە تایبەت مناڵ کە ئەوەیە زۆرتر بە لووت هەناسە ئەیا لە کاتی شیر خواردنە ئەگەر لووتی بگیرێ شیرەکە بەرای هیچی پێ ناخورێت یاخود خواردنێکی پێ ناخورێت ئەگەر بەردەوام لووتی بگیرێت یان قوڕگی ناڕەحەت بێت لەم حاڵەتانەیە بەپێی ئەوەی کە تا چارەسەر وەرەگرێت ئەگەر زۆر بمێنێتەوە کە گۆشتی زیادەی لوتی هەبێت و لەوزەتێنی هەبێت تەسیرەکاتە سەر ئێسکی ڕوخساری تەسیرەکاتە سەر شەویلگەی تەسیرەکاتە سەر مەڵاشی و دانەکانیشی بەردەوام جووتە بن ناڕێکە بن ئەچنە سەر یەک. زۆر باش کاک دکتۆر بە شێوازێکی گشتی لەوانەیە تاک تاک ئێستا باست کردوە بەس ئەگەر کۆی بکەینەوە بە شێوازێکی گشتی نیشانەکانی هەوکردنی لەوزەتێنەکان چین لەسەر جەستەی مناڵێک یان کەسێکی ئەگەر گەورەش تووشی ببێ؟ بەڵێ نیشانەکان چەند حاڵەتێکن وەکو ئازاری قوڕگ ئەوەی کە زۆر باوە هەستەکات توندبوونی قوڕگی لەگەڵایە ئازارێکی قوڕگی هەیە تای لەگەڵا بێت لەرزی لەگەڵا بێت خواردنی کەم پێخورێت هەناسە توندی بۆ دروست دەکات بۆنی ناخۆشی دەمی بۆ دروست دەکات کە ئەگەر کەسێک یاخود دایکەکەی باوکەکەی هاوژینەکەی کە لەگەڵ یایەتی ئەمانە هەستی پێکن کە ئەمە بۆنی لەوزەتێنە ئەمانە بۆنێکە کە ناڕەحەتێکی لە قورگا بۆ دروست کردووە. پێشتر نەبووە ئەو بۆنە ئێستا دروست پێشتر نەبووە بەڵێ ئەم بۆنێکە لە قورگیا دروست دەبێت ئەمیش هەر خۆی ئەگەر بۆنەکە زۆر دووبارە بێتەوە و زۆر ژیانی ناڕەحەت کات ئەگونجێ هەیە لەبەر بۆنەکە بۆی لابرێت لەوزەتێنەکە نیشانەکانی تر هەنێک جار هەیە کۆکەی لەگەڵا بێت توندبوونی قورگی لەگەڵا بێت ئەوەی کە گۆشتی زیادەی لوتی هەبێت وەکو نیشانەکانی جیوب لووتگیران و تەڕی لووت و شلەی زەرد و سەوزی پشتی لووتی بۆ دروست دەکات و هەموو جەستەی پێوەی ئێشێت ئەگەر شوێنێکی بێشێت ئەگونجێت گەدەی بێشێ قاچ و قولی بێشێ لەرزوتای بۆ دروست کات و تا ئەوەی ئەیخات و هیلاکی بکات. کاک دکتۆر زۆر جار باس لەوە دەکەن کە کاریگەری دەبێت لەسەر گەشەی منداڵ دوای ئەوەی کە بۆ نمونە ئەگەر نەشتەریگەری بۆ بکرێت هەست دەکەن مناڵەکەیان قەڵەو بووە یان گەشەی باشتر بووە ئەمە مومکینە شتی وا؟ خۆی بۆ گۆشتی زیادەی لووت ئەمە باس کراوە بۆ گۆشتی زیادەی لووت ئەڵێ ئەگەر لا ببرێت بە مەرجێک ئەگەر ناڕەحەتی کردبێت ئەو مناڵەی هیلاک کردبێت و بەردەوام نەتوانێت هەناسەیەکی ڕێک و پێک بدات و نەچێتە قوڵایی خەوەوە وەک ئەزانێ مناڵ پێویستی بە کاتژمێری زیاتر خەوە وەک لە گەورە ئەگەر نەچێتە قوڵایی خەو و تێرخەو نەبێت و بەردەوام هەناسەی توند بێت بەڵێ ئەم حاڵەتە بۆ گۆشتی زیادەی پشتی لووت باس کراوە بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر مناڵێک بەردەوام. نەخۆش بێت، بەردەوام چارەسەر وەربگرێت، بەردەوام تا و ئازاری هەبێت و خواردن نەخوات، وەکو وتم هەنێ جار گەورەبوونی قەبارەی لەوزەتێنەکان یان هەوکردنی لەوزەتێنەکان ئەبێتە هۆی کە نەخۆشەکە خواردنی پێ نەخورێت یان هەناسەی توند بێت، ئەمانەش هۆکارێکن بۆی کەمخۆری، کەم ئاسنی یان کەمی ڤیتامین دی و ئەوانە و سیستەمی بەرگری باش نابێت و نەشونماشی بە هەمان شێوە باش نابێت لەگەڵ لابردنیا. چەند جۆر هەوکردنی لەوزەتێنمان هەیە؟ هەوکردنی لەوزەتێن کەلیمەیەکی گشتگیرە یاخود وشەیەکە زیاتر کۆمەڵێک هەر هەوکردنێکی پەتایی واتە ئەگرێتەوە، هەوکردنی ڤایرۆسیە، هەوکردنێکی بەکتریاییە و چەند نەخۆشیەکی تریشمان هەیە لەویایە وەکو مەسەلەن وەناغ یان کۆکە ڕەشە یان هەنێ حاڵەتی تریش هەیە ئەوەیە وەکو چینێک لەسەر لەوزەتێنەکان یا لە پشتی قوڕگ دروست دەبێت ئەمانە ئەو هەوکردنانە کە زیاتر بە چونکە من بیستومە لە ڕووی کاتەوە دوو جۆر هەیە کورتخایەن و درێژخایەن وایە؟ ئەمانە ئەگەر لە کەسێکی گەورەترا بێت بەڵێ، بەڵام زۆرتر ئێمە لە لەوزەتێنا ئیش لەسەر دووبارە بووەی لەوزەتێنەکان ئەکەین. ئەوەی کە ئەوترێت درێژخایەن کەسەکە هەیەتی بەڵام و بەڵام یعنی تازە نەبۆتەوە بۆی هەوکردنەکە. چۆن ئەزانێت کە هەوکردنێکی درێژخایەنی هەیە؟ یان ئەوەیە کە هەر کەسێک لە ئێمە کە گەورە بووە و لەسەر لەوزەتێنەکانی لە شوێنی خۆیان ماون. چۆن ئەزانێت کە لەوزەتێنێکی درێژخایەنی هەیە؟ سووربوونەوەی گۆشتی یاخود سووربوونەوەی ڕووی بەردەم لەوزەتێنەکە، گەورەبوونی بەردەوامی ئەم لیمفەگرێکانی ملی و هەر کاتێکیش ئەڵێت دەسەنێن بە لەوزەتێنەکەما یان شتێکی بەرئەکەوێت وەکو بەردی لەوزەتێن یان مادەی زەرد کە پاشماوەی خواردن و بەکتریا و ڕووپۆشی سەر خۆیەتی وەکو مادەیەکی زەردی تام ناخۆش یەتە دەرەوە و لە کاتی ئەوەیە هەڵیاتە دەرەوە ئەمانە نیشانەی هەوکردنی درێژخایەنن. کاک دکتۆر پێش چارەسەریەکان هیچ ڕێنماییەک هەیە کە دووربین لەم هەوکردنە دووربین لە نەخۆشی لەوزەتێن لە خواردنا بێت لە کۆمەڵێ شتا بێت کە توش نەبین؟ وەک وتم هەوکردنی لەوزەتێنەکان لە ڕێگەی هەناسەوە یاخود لە ڕێگەی خواردنەوەیە وەکو هەر نەخۆشێکی تر وا باشترە کە ئەو خواردنەی ئەی خۆیت خواردنێکی پاک بێت خواردنێک بێت سەرچاوی ئاوەکەی پاک بێت و ئەو ئاوەی ئەی خۆیتەوە کوڵا بێت بە تایبەتی لەو وەرزانەیە کە نەخۆشی باوە و خواردنی دەرەوە نەخورێت لەو حاڵەتانەیە لە ڕێگەی هەناسەشەوە تێکەڵبوون، زۆرتر لە تێکەڵبوونە، کەسێک کە هەستەکەی پەتایەکێتی یان هەوکردنێکی بەکتریایی یا ڤایرۆسێکێتی یان حاڵەتێکی لەو ئەویش هەوکردنێکی لەوزەتێنێتی خۆی لێ بەدوور بگرێت ماوەیەک مناڵێکێتی لەگەڵ مناڵەکانی تریا پێداویستەکانی خواردنیان بۆ جیا بکاتەوە پەرداخی یەکتر بەکارنەهێنن شتی خواردن یەکتر بەکارنێنن ئەمە ئەمە حاڵەتێکە ئەو کەسەشی کە تووشی هەوکردنە بێت وا باش هەوکردنی لەوزەتێنەکان یان هەر پەتایەک ئەبێت وا باشترە لە ماڵەوە بمێنێتەوە شلەمەنێکی زۆر بخوات ئازارشکێن بخوات تا ئەوەی خواردنی پێ بخورێت و پشوو بدات تا چاکە بێتەوە ئەگەر زەرور بوو ئەو کاتە تۆ توانی دژە بەکتریای بۆ بنووسیت بۆ لەبەرەوەی هەنێک حاڵەتەکان زۆربیان بەکتریایی زۆربیان ڤایرۆسین لە هەنێکیانە ئەگۆڕێن بۆ بەکتریایی بۆیە باشتر وایە بەو چارەسەریانە و بۆ خۆپارێزیانە چارەسەر بکرێت ئەگەر بەردەوام وابوو ئەو کاتە چێتە پزیشکی پسپۆڕ و عیلاجی بۆ بنووسێت. زۆر باشە کەواتە هاتە لای ئێوە ئەنجا لەسەر چارەسەرەکان بەڵێ. بە شێوازێکی گشتی هەم بۆ هەوکردنێکی توند هەم بۆ سادە بۆ کورتخایەن درێژخایەن بە شێوازێکی گشتی چارەسەریەکان لای پزیشکی پسپۆڕی وەکو ئێوە چییە؟ بەڵێ چارەسەریەکان سەرەتا لە ڕێگەی وەرگرتنی مێژووی نەخۆشیەکە، حاڵەتەکەی چۆن بووە، چۆن ڕوویداوە و ئەوە لە نەخۆشەکە ئەپرسرێت، پشکنینی بۆ ئەکرێت، سەیری ئاڵۆکانی قوڕگی ئەکرێت، پشکنین بۆ گەورەبوونی لیمفەگریەکانی ملی ئەکرێت لەگەڵ یا هەنێ جار هەیە گەورەیە ئەوەیە کە دایک و باوکەکە ئەترسێت دەڵێ وا هەستەکەم گرێیەک لە قوڕگیا هەیە تۆ پێویستەکە بۆی ڕوون بکەیتەوە کە ئەم گرێیە ئەمە مگرێکی ئاساییە کە لەگەڵ گەورەبوونی لەوزەتێنەکەیا دروست بووە، زۆرتر دڵنیاکردنەوەیە چارەسەریەکان و لە ڕێی پشکنینەکانیشەوە تر تۆ پشکنینی خوێنی بۆ نێریت هەنێک جار هەیە پشکنینی تیشکی بۆ نێری بۆ گۆشتی زیادەی لووت بۆی بزانی ئایا حاڵەتەکە توندە یان نا و بەپێی هەڵسەنگاندنەکەش هەنێک حاڵەت هەیە ئاساییە تۆ بە بەکارهێنانی چەند دەرمانێکی ئاسایی وەکو شروع بێت یان شتێکی وا نەخۆشەکە بەڕێکرێت و ئەنێرێتە ماڵەوە هەنێک جاریش هەیە نەخۆشەکە بە تایبەت لە تەمەنی 20 ساڵ تا 30 ساڵە هەنێک جار هەیە ئەوە دوومەڵ بووە دروست بووە بە تایبەت لە لایەکیانە هەنێک جار هەیە هەوکردنەکە زۆر سەختە وا پێویستەکات تۆ لە نەخۆشخانە داغڵ بکرێت. چارەسەر وەربگرێت و ئەو دوومەڵەی بۆ لا ببرێت و بە شێوەی دەرزی بێت یان موغەزی وەربگرێت تا زۆرتر بژێتەوە و ئەو کاتە ئەنێرێتە ماڵەوە. زۆر باشە زۆر سپاس دەکەین بەڕێز دکتۆر هەردی سیروان گوڵە پزیشکی پسپۆڕی قوڕگ و لوت و گوێ یاخوا بەخێر بێ سپاس زۆر سپاس بۆ بۆ زانیاریەکان. بەخێر بن یاخوا. مەمنون.